سپاس بۆ کۆلێژی کارگێڕی و ئابووری بۆ ڕەخساندنم دەرفەتە، هەرچەند هیچ مامۆستایەک لێرە نییە، بەڵام ڕەخساندنی دەرفەتی لەم جۆرە کە بابەتی زمان هیچ پەیوەندییەکی بە کارگێڕی و ئابووری و ژمێریاریەوە نیە لە ڕاستیە مایەی دەستخۆشیە و جێگەی دڵخۆشیە. ئەم باسی ئەمڕۆ کە قەرارە عەرزی کەم لە خزمەتانە گوشراوی چەند کۆرسێکە کە لە ماڵی سوهرەوەردی وەرم گرتووە لەگەڵ کۆمەڵی هاوڕێی تری خۆشەویستا لەسەر بابەتەکانی زمان و زمانناسی و فەلسەفەی زمان و هێرمنۆتیکا. بۆ لێرە ئەمە من زمانناس نیم لە ڕاستیە، زمانزانێکی باشیش نیم، بەڵکو تەنها ئەوەی کە وەرم گرتووە هەندێک کوڵبژێری هەندێک بابەتم کردووە بۆی کە پێم وایە گرنگن باس بکرێ بۆی بزانین چییە گوزەرێ لە دنیایە سەبارەت بە زمان، مەسەلەن چۆن سەیری زمان ئەکرێ، گرنگی زمانمان بۆ دەرکەوێت. لە سەدەی ڕابردووە کۆمەڵێ شەخصێتمان هەبوون کە گرنگیان بە زمان داوە، هەژاری موکریانی، هێمنی موکریانی بە هەمان شێوە، کۆمەڵە شەخصێتی ترمان هەبوون کە لەو جۆرە بوون. بەڵام ماوەیەکە نزیکەی 20 ساڵێک بۆ زیاترە کە ئەم هەوڵانە پووکاونەتەوە و نابینجێ، ئەمانە لەوانێت تەنها دەروازەیەک بن بۆ دووبارە گرنگی دانەوە بە زمان. و ئەمڕۆ ئەگەر تەنها بتوانین باسیەوە بکەین کە زمان چییە، چیەتی زمان، ئەوە یشێکی گەورەمان کردووە کە لە ڕاستیەوە لە ماوەی 20 دەقە بۆ چارەکێکە ئەمە باز ناکرێ، تەنها لەوانێت سەرقەڵەم بتوانین باس بکەین. سیرکەن من قسەکەم لەبەر ئەتوانم، قورگم هەیە، دەنگەژەی تایە، زمانم هەیە، لێوم هەیە، ئەمانە دەنگ دروستەکەن. ئەم دەنگانە ئەلکێنم پێکەوە، وشەی لێ دروستەکەم، وە موشانە دووبارە یان لکێنم پێکەوە تاوەکو ڕستەیەکی لێ دروستەکەم، جملەیەکی موفیدی لێ دروستەکەم. و ئەم قسەکردنە، ئەم گفتوگۆیە لە ڕێگەی هەواوە کە نێوەندگیرە لە نێوان من و جەنابتانە ئەگوازرێتەوە بۆ ئێوە و ئێوە لە ڕێگەی گوێتانەوە ئەمە وەرەگرن تەپڵەپەردەی گوێ و چی و ئەمانە تاوەکو ئەم لەرە لەرانە ئەگۆڕن بۆ معلوماتێک کە مێش کوتوانێت لێی تێبگا وەی کا بە بیرۆکە ئیکاو بیرۆکەیە کە من مەبەسمە بیگەێنم بێەوە. عادەتەن مەرجنی ئەو بیرۆکەیەش بێت کە لە زەینی من هەیە، ئەوەت پەیوەندی بە ماناوە هەیە کە لە دواترایی نەسەر بابەتەکە. هەموو ئەوەی کە باسم کرد لەو نمونەیە ئەمە بریتە لە زمان و هەر لێ کۆڵینەوەیەکش بچێتە زمنی ئەم بابەتەوە، ئەوە پێوترێ زمانناسی. لەسەرەتاوە باسی دەنگمان کرد، ئەوەی کە لە دەنگە کۆڵێتەوە لە ناو زمانە لقێکی زانستی زمانناسیە کە ناوی فۆنۆلۆژیە. فۆنۆلۆژی لە دەنگی زارەکیە کۆڵێتەوە لە ناو زمانە، هەر دەنگیە کە لە زار دێتە دەرەوە لە ناو زمانە، لە ناو زانستی زمانناسیە فۆنۆلۆژی لێ کۆڵینەوەی لێەکە. لە ئاستێکی باڵاترە ئەم دەنگانە کاتە یەکە گرن وشە دروستەکەن، مۆرفیم دروستەکەن، مۆرفۆلۆژی دێت لە ما کۆڵێتەوە کە بۆچی ئەم وشەیە فلان و فلان دەنگی تیا بەکار هاتەوە، شێوەی ئەم وشەیە بۆچی بەم جۆرەیە، ئەکاتە ئەچێتە سەر ئاستی فۆرم. یعنی ئاستی یەکەم تەنها ئاستی دەنگە، لە ئاستی دووەم ئەچێتە سەر ئاستی فۆرمی وشەکە. دواتر ئەمە وشە، دواتر ئەم وشانە ئەلکێنرێن پێکەوە تا ئەوەی یان گرەی لێ دروستەکرێ یان ڕستە. ئەوەی کە لە ڕستە کۆڵێتەوە ناوی سینتاکسە، ئەوەی کە ئێمە خۆمان پێڵێن ڕێزمان، گرامەر. بۆچی بکەر لەوێ هاتووە، بۆچی بەرکار لەوێ هاتووە، بۆچی کردار لەوێ هاتووە، ئەمە سینتاکس لە ما کۆڵێتەوە. ئەوە سینتاکس بە ڕۆحی زمان ناوەبرێت، چونکە هەڵەسێ بە بارکردنی مانە لەسەر دەنگ، شتێکی گرنگە لە ڕاستیە و بەڕێخستنێکی زەینی، چونکە سینتاکس پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە بە زەینی مرۆڤەوە. دواترینە سەری کە زمان و زەین چ پەیوەندییەکیان هەیە پێکەوە. سەیرکەن من نمونەیەک بێنمەوە بۆتان، ئەڵێم ئەسپە باڵدارەکە لە دەرەوە نیشتەوە، لە ڕووی دەنگەوە ئەتوانی لێ کۆڵینەوەی لێ بکەیت کۆمەڵە دەنگی تیایە. ئەسپە باڵدارەکە لە دەرەوە نیشتەوە، کۆمەڵە دەنگی تیایە. لە ڕووی مۆرفیمەوە دووبارە ئەتوانی لێ کۆڵینەوەی لێ بکەیت کۆمەڵە وشەی تیا بەکار هاتووە. لە ڕووی سینتاکسیەوە بە هەمان شێوە بکەرمان هەیە، کردارێکمان هەیە کە نیشتنەوەیە و بەردەرگا مەسەلەن دەرەوە زەرفی مکانە و کۆمەڵە ئامرازی پەیوەندی. هیچ گرفتێکی نییە لە ڕووی گرامەریەوە، لە ڕووی دەنگەوە، لە ڕووی مۆرفیمیەوە هیچ گرفتێکی نییە ئەم ڕستەیە. بەڵام کاتە ینە سەر ئاستی مانە، سەرەکەی
شتیوار رونایا اگر جانی همان بر رکوبی چی روش به بر روا تاکوی است شتی که آمان نبینی و اسبی بالدار من بچای سر نبینی و بلام من امام کرد مثلا تو اینم امیونی لای او درست کم بو نک بو یعنی لرگی چیو لرگی زمانو که هت زمان قدرتی کی جادویی هه که هم ترسناک هم زور زور گرینگا تو اینه فری بود با و تو اینه راستی بود در خاله همان که تا ام رسته یه نالوژیکیه تو اتریم او سری که با چی باسی لوژیکه کره که تی باسی زمانه کن با چی باسی لوژیکه کره رگزی سیمی زمان ناسی بریتیه لمانا تو که باسم کر معنی ام رسته یه نالوژیکیه که سیمانتیک و پراغماتیک لنا و زمان ناسی ها لیکولینه و لمانا کن سیمانتیک سری معنی رسته یه که معنی لیکسیکونی وشه اوی که لتفسیری دقی پیروز آنه او بره با تفسیری ظاهری یعنی تنها ظاهری و شکانه بینه اوی که لدق ده هاتوه تنها اوی او هیچی تر هیچ قصه یکی تر حل نگره لپشتی امو هیچی تر نیم لتنیشت امو شتی کتر معنی نای پراغماتیکه پراغماتیک یه با مبس ناسی نه او بره یعنی تأویله که تأویل با دقه که پشتی دق اخوانه تو نک تنها معنی ظاهری دقیقه بلکو پشتی دقیقه اخوانه تو طبیعی چون همو زنستی تیوری خوی هیا زنستی زمان ناسیش تیوری طیبتی بخوی هیا یکی اگلو تیوری آنه که پیوندی به معنی و هیا معنی سازی و هیا بریتیه لترتیبی معنی لناو بون نمال ناو ماتماتیکی شا هیا مثلا ریزبندی کردارکان هیا ملا اوی که علمی بو به خوندوه تی که تا که هاو که شک معنی دریت ضرب و تقسیم و کوانو امانی تا هیا نا توانی هرمکی به عرضی خود اول محلی که بلکو به یکم جار مثلا کوانب که تو دواتر توانه که تو دوائی ضرب و دابشو اینجا زایدون ناقصه به ترتیب بروی زمانیش با پی نظامی که ماتماتیکی که لوژیکیه اروا بر رو پیوست اگه همشتانه ترتیب بن پی که و که تا مرسته امرسته با شوهی که ترتیب وینه که لای اوه بی البته یکی تیگیشتن لهمو بابت یک بریتی لوینه امروف تاوک وینه تاوک وینه بابت یک نکا تاوک وینه رسته یک نکا نتوانی لو بابت تیگه لپیوندیه لگل معنی ابه بگرنمو با شخصیتی که لسده رابردوه کرسایی که زور گوری هبانه ویتنشتاینه لهمو تمنیا یک تبی نوسی و بلاو کردوه تاو لسال 1953 بلاو کردوه شو که گوره دروسه که با فلسفه لراسیه چون که پیوایه که اوی که پیشتر فلسفه خریکی بوا کمال بابتی سطحی بون یعنی فلسفه لأصلی بابتکان نیتوانی و دست بابو اصلی بابت کن اصلی بابت که لزمانه و اما چه دستکاری زمانه که یعنی بابو لین باسی زمانه که وی تر پیوه ایتا او ایشی پیلسو پکن تاو بو پیوست اگه همو ممچین و بمالو فعلا بجیانی خوشی اما که واز لجیانی اکادیمی فلسفیه هینه و اچه تا لاده یکو لید خریکی وانه و تنوابه بلام دواتر با تپرونی کات بوی داره که نخیر لوانه خلل هبت و آنه دیده هیدی هیدی دسته که با نوسینی تر نوسینکانی دواتر لدوی مردنی بلاو بناو و نوسینکانی دومی اوانه یکمی بجوارک حلوشن نو یا جیوازن لوی یکمی لبرو ویدگنشتاین با دو ویدگنشتاین نو بره ویدگنشتاین یکم لگل ویدگنشتاین دوم چونکه دابرانه که اپستمولوژی لو نیوانه دروسه به دابرانه که معرفی لو شخصیتا دروسه به ویدگنشتاین باسی معنه که بین اوسر بابته که خوامن که باسی معنه معنه که کات رستیک اوتری لاس ل قناغی کما لزین ایم معناداری و به معنایی بو رسته دروسه به پاشانه چه تسر استی راستی و درویی البته درو به معنا اخلاقی کی نه به معنای اوی که امشتا راست فعلا یان مثلا لون مونیا که هنا مون مونی که هاو شوی او بین ما الم میرو لکان مال ایم جوانی محوی خنو طبیعی وانیا پیوندی با لوژیک او هی اما ماوسا یعنی یه توینه امشته که وینه ابه بلان معنادار نیه
باشه اما هیچ تان نگیش تو سر آسیا وی که که آیا اما راسته یا اندروه چون اما هیچ تان هر معنا ور نگریم شده هاشا خواهش کنم نه چه تسر آسیا راستی و درویه چون که هیچ تان معنا دار نیه بلام لنمونه که ترام نلام هم حالا پنونه چهار بلو پیدیه همون مسیره که نبینی نخروانی بلام معنا داره هم شده یعنی امکان هی هم حالا چهار بلو پیدیه چهار بلو چهار بلو پیدیه اوش فعلا نلام چهار بلو پیدیه و یا نه اکی چهار بلو پیدیه بشتی که معنا داره بلاتو بلام سیره که چهار بلو پیدیه او کاتا علی که هم شده راست بو یا دروه بو هم رسته یعنی پیوندی معنا معنا پیوندی با لوژیک و هی پیوندی با ذهنی مروف و هی لیره که ایتر زمان روگه کیتر وره گره یعن تیگشنی کیتر با زمان درو سبه که ویتنشتاین پیوه یا زمان رک ذهنه یعنی زمان رک ذهنه پشتی تر بطره واسه بارد با زمان مثلا سرتای ترین پیناسه که همون رکوتین لسری زمان بریتیلا امرازه بو پیوندی گرتن اما پیناسه که کمالایت یعنی وکو امراز یک سری همشته اگره امراز سنتریه بلام دواتر فیلسوفکان زیادر لیکولینوکان ابینن نخیر زمان تنها اوانیه اوه شیطیه بلام شتی تری شیطیه مثلا یعنی زمان رک لوژیکه بیت میشتاین ایوه باسی اوه که مثلا لایبنت فیلسوفه که پیوایا زمان باشترین اوانی نستی مروف یعنی وکو وین دانوی زین سری زمانه که یعنی که تی مثلا با ووتنی با گفتوگو با گفتوگوی کسی که اتوانی حالی سنگینی که اما آستی ثقافی هم برزل چه آسته که یعنی لسر آسته که بالاتر آستی نتوایی مثلا گفتوگوی نتوایی که تی گفتوگوی هم لگلا که اتوانی بزنی که آستی ثقافی هم نتوایی لچه آسته که اما تنها وکو وین دانوی زین باسی وکا برکسون باسی زمانه که وکو پرژینی هزر هن باسی زمانه که وکو برگی هزر هن باسی زمانه که وکو جسته هزر یعنی اگر جسته نبه او هزریش نبه زینیش نبه برحال نکره نکولی لو بکره که یعنی نکولی لدابرینی هزر لزمان بکره چکا یکی کن یعنی براس کاتی بیرکینو او بدن یکی کپ ادوین و کاتی کش ادوین او بدن یکی برز بیرکینو اما قصه جون واتسون هیگل زور پیش فیتنشتاین بس یوا که علی اما لناو وشکان بیرکینو لدروی وشکان اما نتوان بیرکینو او تعقیب کنو با خودتان بیر بکنو بیاوی بدوین نکره ناکری چون زوره که لخو نتوانی چون که بیر کردن و رک هزره رک زمانه باشم دیسو سر زمان ناسک بوا پیوه زمان پیوندی نست تو جهانی دروه البته او پیاله نست ویتنشتاین پیاله زین دوی او مثلا چومسکی با زمان ناسی که ویش که خوشبختانه سل جیانه یا باسی و که زمان با شخی که سهالین اشو بینه شخی سهالین اوی که امال دروی بینین اوی که لدروی دیاره او تنها یک لسرسی اوی که هیا دو لسرسی که لجیروی اوی که لجیروی بریتیه لحزر لزین لکلتور اگر بین سر آستی نتوی لعاین حلگری همو امانه لناو خویا بلام دوان او پرچهی سری سروی که دیاره کاتا درو با جوازی دابنی لنوان دو چمکا آخاوتن لگل زمان زمان ابتا او بنچین لوژیکیه نریتیه چوزم چی نوانی نستیه چون که پیوندی به نستا و های فروید اما کشفکا البته لرگی گفتوگو درونی کسی برانبری اخوانه تا کاتا زمان پیوندی به نستا و های با همان شو پیوندی به زین و های فرمو همسه برس بزمان
مخسار بشام ناتوکی جگه کان بشام ناتوکی زمان بشام ناتوکی کسادی قابل مخصکی تو راستا کرد زمان پتلای که تو چه کسادی که جوانی یعنی جوانی باشی یعنی باشنی زمان پتلای که تو عقل چی تیاره روح چی تیاره نفس چی تیاره فرمه مصاب هست فرمه طبعا نوی ما مصاب هستی کر فعلا نوایا دیسو سریش چاکوکمی ما مصابی باسی اوه که بزمان وی ندانوی زینه و بکووتم اوینه زینه بلام لعسته که بالاتره ایسا باسی اوه که تناند زمان اتوانه خوی بتنا با خوی معریفه به نک تنها بکووتم امراز اگه با گواسنوی معریفه بلکو زمان هر خوی معریفه یا خوی حلگری معریفه مشتی که وام نمه سپاس با آمده بونتان سپاس با آمده بونتان